بە ناوی خوای گەورە میهرەبان. بەشی پێنجەم، وانەی یەکەم. چەند ڕێسایەکمان هەیە، بە شێوەی گشتی تۆزێ باسیان ئەکەم، دوای چەند سەر پرسیارەکان. ئەگەر سفر هەبوو، تەواوکاری سفر ئەکاتە ژمارە، ژمارەکەش ناوی C یە لێرەیە. باشە، بۆیە نەزانراوە، بۆیە نازانی ئەکاتە چی ژمارەیەک، ئەکاتە یەک، ئەکاتە دوو، ئەکاتە سێ. تەواوکاری سفر ئەکاتە یەک، دوو، سێ، سالب یەک، سالب دوو، نازانی ئەکاتە چەند، بۆیە ناوەنرێ C، ئەنجامەکەی ئەکاتە C. ئەگەر نەخشەکە سفر بوو، ئەوە ئەنووسرێت و دەرئەکەوێت. ئەگەر یەک بوو، نەخشەکە دەرناکەوێت، یەک جارانی dx هەرەکاتەوە بە dx ەکە خۆی، بۆیە دەرناکەوێت. ئەگەر سالب بێت، سالب یەک بێت، سالب یەک کەوێتە پێش، یعنی تەواوکاری سالب dx. ئەمە یعنی چی؟ یعنی سالب یەک dx. باشە، ئەمە ئەگەر یەک بوو fx ەکەت، ئەوەی ناو تەواوکاریەکە ژمارە یەک بوو، سالب یا موجب، یەکەکە دەرناکەوێت. ئەوە ئاگدار بن، ئەو تەواوکاریە فەرقی هەیە لەگەڵ ئەوەی ئەگەر سفر بوو ئەبێ دەرکەوێت و سفرەکەش بنووسرێت لەگەڵ ژمارەکانی تریشە. باشە، هەر ژمارەیەکی ترمان هەبێ ئەبێ دەرکەوێت، بەڵام یەک ئەتوانێ نەینووسێت، ئەتوانێ نەینووسێ و دەرنەکەوێت. ئەگەر x بە تەنهامان هەبوو، تەنها توانەکەی کۆکەیتەوە و دابەشی توان نوێیەکەی ئەکەی کە a کۆ یەکە. ئەگەر ژمارەیەک لێکدانی x توان یەک کرابوو، ئەتوانی ژمارەکە و خۆی بنووسیتەوە و یعنی ئەشتوانی بیبیتە دەرەوە. باشە، ئەبێتە x ەکە توانی یەک کۆ یەک دابەشی یەک کۆ یەک ئەکاتە دوو کۆی C. ئەگەر دوو نەخشەمان هەبوو، مثلەن x دووجا کۆ x توانی e، ئی ژمارەیە 2.7، ئەمیش دووە، هیچ مشکلەیەکی نییە. تاوکاریەکە ئەدرێ بە ئەم و ئەدرێ بە ئەمەش، ئەمە dx، ئەمە dx. باشە، زۆر ئاسایی، یعنی تاوکاری دابەش ئەبێت بۆ دوو نەخشە و سێ نەخشەوانە. مثلەن x کۆ sine x، ئەمە ئەگەر تاوکاری بۆ گشتی بێ، تۆ توانی بڵێ تاوکاری ئەمە بەجیا دۆزمەوە، دوای کۆی ئەەکەمەوە لەگەڵ تاوکاری ئەمەش بەجیا دۆزمەوە، کۆیانەکەمەوە، هەمووشیان کۆ ئەەکەمەوە لەگەڵ سیا تا ئەو نەتیجەکەت بدەرچێت. بەڵام ئەگەر دابەش و لێکدانمان هەبوو، ئەوە تووشی مشکلە ئەبین. دوو نەخشە، دابەشی دوو نەخشە یا لێکدانی دوو نەخشە. دابەشی دوو نەخشە چی لێ دێ؟ ئەبێتە دوو فەرعەوە. فەرعێکیان ئەڵێ ئەگەر تاوکاریەکمان هەبوو، دابەشێکمان هەبوو، نەخشەیەک لە ژێری بوو، داتاشراوەی نەخشەکە لەسەرەوە هەبوو، داتاشراو لەسەرەوە هەبوو dx، ئەمە نەتیجەی ئەکاتە چی؟ نەتیجەی ئەو تەواوکاریە ئەکاتە ln ی نرخی ڕووتی ژێرە کۆ C تا. بەڵام ئەگەر داتاشراوەکەی نەبوو، ئەو کاتە ئەبێ بە UDV و UDU، بەش بەشکردن و دەستکاریکردنی تا ڕێکی خەیت و بتوانیتەوە تەواوکاریەکەی بۆ بدۆزیتەوە، ئەچێتە مەوزوعی UDV و UDU. باشە، ئەوە ئەگەر ئیمان هەبوو، ئی یەکەش هەروایە، ئی بەتوانی نەخشەیەک fx، ئەگەر داتاشراوەی ئەو نەخشە لێرا هەبوو، یعنی f dash ەکە لێرا هەبوو، لێکدانی کرابوو، ئەو ڕێک ئەڵێ ئەکاتە چی؟ ئەکاتەوە بە ئی بەتوانی fx ەکە خۆی کۆ C، نەتیجەکەی ئەبێتەوە ئەم نەخشە خۆی کۆی C، چونکە لە داتاشراوە ئێمە ئەڵێین ئەگەر ئیمان هەبوو، ئەبێ ئی کاتێ داتاشراوی بۆ وەرەگری، ئەڵێ ئەکاتە یەکە خۆی جارانی f dash ەکەی، یعنی داتاشراوی گۆشەکەی. باشە، لە داتاشراوە، بۆیە لە تەواوکاریە ئەگەر هەبوو ئەڵێ ئەکاتە خۆی، ئەگەر نەبوو ئەو بەشتی تر حلەکرێ و شیکارەکرێ و ئەبێ چارەسەری بۆ بدۆزیتەوە. UDV و UDU هەیە بەکاردێت. کەوانەی تواندار، کەوانەی تواندار ئەکاتە چی؟ کەوانەی توانداریش هەر وەکو ئەمانەیە، سەیرەکەی بزانی داتاشراوەکەی لە دەرەوە هەیە یان نە. ئەگەر هەبوو، کەوانە تواندارە گەورەکە، مەسەلەن بۆ نمونە تەواوکاری x دووجا کۆ 2x کەوانە توانی پێنج، خۆ تۆ ناتوانانی ئەم کەوانە پێنجایە بکەیتەوە dx. ئەگەر لێرە داتاشراوی ناو کەوانەکە چییە؟ 2x کۆ دووە. ئەگەر لێرە هەبوو 2x کۆ دوو هەبوو، یەکسەر تۆ تەواوکاری بۆ ئەم کەوانە تواندارە بە تەنها وەرەگری، ئەهڵێ ئەکاتە x دووجا کۆ 2x هەمووی بەتوانی شەش، هەمووی دابەشی شەش. باشە، ئەڵی واکە ئەگەر داتاشراوەکەی هەبوو. ئەگەر نەبوو ئەچێتە مەوزوعێکی ترۆ، ئەوە ئەبێ شیکاری بۆ بێستەوە. ئەگەر x ەکە هەبوو لەگەڵ ژمارەکە، ئەو کاتێش ئەتوانیت تا ڕادەیەک دەستکاری بکەیت. مەسەلەن x کۆ یەک هەبوو، تۆ ئەڵێی دوویەکی نوقسانە، دوویەکی بۆ دانەی لە بەردەم تەواوکاریەکە، یەک لەسەر دوویەک دانێ، ئەڵێ ئەو یەک لەسەر دووە جارانی ئەو دووە جارانی ئەو یەک لەسەر دووە ئەکاتە چەنێ؟ ئەکاتە یەک، بۆیە دەستکاری نەخشەکەت نەکردووە. ئەوە با بڵێین وەکو فێڵ بەکاری هێنی، ئەگینا تۆ هیچ فێڵێکشت لێ نەکردووە، هیچ کێشەیەک نییە. وەکو وایە نەخشەکەت جارانی یەک کردبێ، ژمارەیەک کە هیچ لە مەوزوع ناگۆڕێ. باشە، هیچ لە مەوزوع ناگۆڕێ. تاوکاری sine و cosine مان هەیە، ئەتوانی ئەم خشتەیە بەکاربێنی هەمیشە بۆ هەموو شتێ. ئەمە cosine ە، عەفوەن، ئەمە cosine ە، ئەمە sine ە، ئەمە سالب cosine ە، ئەمە سالب sine ە. بۆ داتاشرا ئەوە ئاوا ڕۆی، باشە. بۆ تەواوکاری بە عەکسەوە ئەڕۆی. تەواوکاری sine ئەکاتە سالب cosine. ئێمە موجب sine ەکەمان داناوە سالب cosine ەکە، یعنی موجبەکە بەرامبەر سالبەکەیە، سالبەکە بەرامبەر موجبەکەیە. تەواوکاری سالب sine کە ئەمەیە ئەکاتە موجب cosine. ئەها سالبەکە لە خوارەوە نووسراوە، موجبەکە لە خوارەوە نووسراوە. ئەوە دیقەتی ئەو شتە بدەن، ئەوە مانای ئەوەیە لە بیرکاری ئەگەر بەو شێوازە نووسرا سالب و موجب مانای ئەوەیە. باشە سالب و موجب پێکەوە نووسرا. ئەمەشیان هەروە موجب بەرامبەر موجبە، سالب بەرامبەر سالبە. بۆ؟ چونکە تەواوکاری موجب ئەکاتە موجب، تەواوکاری سالبیش ئەکاتە سالب. باشە بۆ cosine ەکان، بەڵام بۆ sine ەکە بە عەکسەوەیە، بە عەکسەوەیە. لە داتاشراوە cosine ەکە بە عەکسەوەیە، sine ەکە وەکو خۆی ئەمێنێتەوە، چونکە داتاشراوەی sine موجب ئەکاتە cosine ی موجب، داتاشراوەی سالب sine ئەکاتە سالب cosine. لە داتاشراوە عەکسی تەواوکاریە complete. ئەمەش یاسای UDV یە کە بەکاردێت بۆ ئەو تەواوکاریانەی کە دوو نەخشەمان هەیە، مەسەلەن x ی x تەواوکاری سیرەکەی، نە ئەمە داتاشراوەی ئەوە، نە ئەوەش داتاشراوەی ئەمە و هیچ کامێکیان داتاشراوەی یەکتری نین، بۆیە ئەبێ بە UDV و UDU حەلی بکەی. لە کاتی خۆیا باسەکەین ان شاء الله. نەخشەیەکیان ئەکەی بە U، نەخشەیەکیان ئەکەی بە DV. ئەم U ە دێنی لێ دەدایانی، ئەم DV ە تەواوکاری بۆ وەرەگری دێنی لێ دەدایانی. دوای ئەوە ناقسی، ئەمە یاساکە باسەکەم ئەگینا شێوازی تری هەیە، ڕێگەی ئاسانی هەیە. دوای ئەوە ناقسی چیەکەی؟ ئەم V ە کە تەواوکاریت بۆ وەرگرتووە با بڵێن ئەهێنی لێ دەدایانەی، داتاشراوەی U ەکە وەرەگری ئەیخەیتە پشتی. باشە ئەوە دوای ئینشاڵڵا باسەکەین لێرە بۆ شێوازە تۆزێ تێگەیشتن تۆزێ ئیزعاجە. بچینە سەر پرسیارەکە. تەواوکاری بەڕاستی تەواوکاری تۆزێ تۆزێ فێڵ و شتی گەرەکە، یعنی بتانی بچینی بیرکاریت باش بێت. تەواوکاری هیچ نییە، زۆر زۆریش ئاسانە، نەک ئاسانە، زۆر زۆریش ئاسانە. دقەتی پرسیارەکان بدە، پرسیارە وزاریەکان. تەواوکاری سفر کاتە چی؟ وتمانە کاتە C، کاتە ژمارە. تەواوکاری ئەمە کاتە چی؟ نازانم. دێم یەکەم شت سەیرەکەم، ئەمە ژمارەیە، ئەمە زاید و ناقسە، با بڵێن ئەمە ناقسە، ئەمەیش نەخشەیەکی ترە. کەواتە سێەکە نەخشەیەکە، نەخشەیەکی نەگۆڕە کە سێیە، ئەبێتە تەواوکاری سێ dx ناقسن تەواوکاری دوو x dx. تەواوکاری سێ بەجا کاتە سێ x ناقسن دوو x یش کاتە دوو x دووجا لەسەر دوو هەمووی کۆی C. ئەو تەواوکاری ئەو پرسیارەمان دۆزیوە. ئەبێ جیاجیاکەیتەوە. ئەمە کەرتە، یەکەم شت لە کەرتە لە ڕێساکانە، عەفوەن لە ڕێساکانە باسی تەواوکاری ڕەگمان نەکرد. تەواوکاری ڕەگ خۆی بوونی نییە، ناتوانانی بیدۆزیتەوە ئیلا ئەبێ بیگۆڕی. بۆچی؟ بۆ توان، بۆ توان ئەبێتە چی؟ ئەبێتە کەوانە ژمارەی توان لەسەر ژمارەی ڕەگ. باشە ئەگەر x توان دوو بوو ڕەگەکە سێجا بوو، ئەبێتە x توانی دوو لەسەر سێ، توانەکە لەسەر ڕەگەکە. باشە ئەوە یاسای توان. یاسای نرخی ڕووتیشمان هەیە ئینشاڵڵا باسەکەین. نرخی ڕووت، تەواوکاری بۆ نرخی ڕووت ئەکاتە چی؟ تەواوکاری بۆ نرخی ڕووتێکمان هەبوو a x کۆ b مەسەلەن یا ناقص b. ئەوەی لە مەنهەجی پۆلی 12 تۆ x ەکە توانی یەکە لە ناو نرخی ڕووتە، dx ئەبێتە چی؟ ئەکاتە دوو کەڕەت ئەم a یە لە ژێرەوە، دوو کەڕەتی a، لەسەرەوەش نرخە ڕووتەکە وەکو خۆی a x کۆ یان کەم b جارانی ناو نرخە ڕووتەکە a x کۆ یان کەم b. باشە بەو شێوازەیە ئەوەش تەواوکاری نرخی ڕووتە. بچینەوە بۆ پرسیارە. کەرت وتمان ناتوانین تەواوکاری بۆ وەرگین وەکو داتاشراوە. داتاشراوە مانوت ئەگەر کەرتێکمان هەبێ، مەسەلەن ئەمە F بێ ئەمە G بێ، نەخشە FX و GX، ئەمان و داتاشراوەی سەرە لێکدان ژێرە ناقسەن داتاشراوەی ژێرە لێکدان سەرە لەسەر ژێرە دووجا، هەمووی لەسەر ژێرە دووجا. بەڵام لە تەواوکاریان ناتوانانی وا بڵێ، ئەبێ ئیلا دەستکاری بکەیت. دووەکە وەکو خۆی داهانی، سێ x هەمووی توانی دووە، ئەی بەمە سەرەوە ئەبێتە سێ x توانی سالب دوو. ئەگەر وای لێ بکەیت تەواوکاری ئەمەت پێویستە کە لە دەرەوە داتاشراوەی ئەمە کە سێ لە دەرەوە ئەبێ هەت بێ یەک لەسەر سێ بۆ زیاد بکەیت، تووشی ئەو کێشەیە ئەبی. بۆیە لەم حاڵەکاتە باشترین شت ئەوەتانێ کەوانەکەی ژێرەوە بە ئاسانی ئەکرێتەوە، بە ئاسانی ئەکرێتەوە. ئەبێتە چی؟ ئەبێتە دوو لەسەر ئەو توان دووە، بیدەی بە x ەکە و بیدەی بە سێکە، ئەبێ بدرێ بە هەردووکیان. بۆ؟ چونکە جاران ها لە بینیانە، کە جاران لە بینیانە بوو ئەڵێی سێ دووجا x دووجا ئەبێتە دوو لەسەر نۆ x دووجا. ئێستا دوو لەسەر نۆکە دوور خەرەوە، تەواوکاری x دووجامان هەیە، بیبینە سەرەوە بێتە x توانی سالب. ئێستا تۆ تەواوکاری بەس بۆ ئەمە وەرەگری، چونکە ئەم دوانە لێکدان هەرە بینیانە، ئەمە ئەسڵەن ئەتوانم بیبەمە دەرەوەی تەواوکارێک، ئەبێتە دوو لەسەر نۆ تەواوکاری x بە توانی سالب دوو. dx. تەواو. تۆ کە توانیت ئەمە بکەی تەواوکارەکە تەواو کردووە. ئێستا x ەکە توانی سالب دوو کۆی بکەرەوە لەگەڵ یەکا ئەبێتە سالب یەک دابەشی سالب یەک. دوو لەسەر نۆکەشی جارانەکەیت و تەواو. دوای هەم دووبارە بێتەوە بە دوو لەسەر نۆ جارانی یەک لەسەر x. ئەم توان سالب یەکە دێتە ژێرەوە، سالب یەکەکەش ئەو سالبە جارانی سەرەوەکەی جوانترێ. ئەبێتە سالب دوو لەسەر نۆ x. تەواو. هەر ئەوەنەیە. کە تۆ توانیت ئەو بنچینە بیرکاریانەت مەزبوط بوو دەستکاری بکەیت و ئەم لاولای پێ بکەیت تووشی هیچ مشکلێک نابیت. ئەمەش هەر نەفسی ئەو پرسیارەیە. ئەمەیان هەر نەفسی ئەو پرسیارەیە بە عەکسەوە لە ژێرەوە توان سالبی داناوە بیبەیتە سەرەوە ئەبێتە توان موجب ئەبێتە یەک جارانی کەوانە سێ x بە توانی دووی موجب بردمانە سەرەوە ئەبێتە یەک جارانی نۆ جارانی x دووجا. ئەم نۆیە نۆ کڕە یەک هەر نۆکە بیهێنە دەرەوە تەواوکاری x دووجا dx. تا هەرەوە نیە. دوای ئەوە x ەکە توانەکەی کۆکەیتەوە لەگەڵ یەکا دابەشی توانە نوێیەکەی کۆ سی. ئەمە بۆ تەواوکاری بێسنوور. ئەمە هەروایە توانەکە لە یەک گەورەترە ئەیبیتە سەرەوە هیچ مشکلت نییە. بەڵام ئەگەر یەک لەسەر x بوو سەیری کە دیقەتی ئەمە بدە داتاشراوەی x یەکە هەیە لەسەرەوە بۆیە ئەکاتە ln ی نرخی ڕووتی x کۆ سی. ئەی ئەمە بۆ وای لێ نایە؟ ئەمە چونکە داتاشراوەکەی دوو x ە سێ x ە سێ x دووجاشە سێ x دووجا لەسەر x سێجا. ئەمە داتاشراوەی ژێرەیە لێرە هەیە بەڵام لێرە یەکمان هەیە سێیەکی نوقسانە x دووجاشی نوقسانە بۆیە پێت تەرتیب ناکرێت ناتوانانی x ی بۆ بێنی لە کوێوەی هێنی. باشە x زیاد و کەم ناکرێ بەڵام زاید و ناقس ئەکرێ. ناتوانانی بڵێ سەرە جارانی x دووجا ئەکەم پێش تەواوکارەکەش جارانی یەک لەسەر x دووجا شتی وا چۆنە بنابێت. بچینە سەر ئەمە. لەم حاڵە کاتە ئەگەر بینیت ژێرە یەک بڕە x ەکە توانی هەرچەند بێ کێشە نییە بەڵام یەک بڕ بێ. یەک بڕ یعنی چی؟ یعنی x ێکمان هەیە توانی هەرچیەک بێ زاید و ناقس نەکرابێ لەگەڵ شتی ترا ئەو کاتە ئەمە پێوترێ یەک بڕ. بەڵام ئەگەر جاران کرابێ کێشەمان نییە. باشە کێشەمان نییە. بۆیە ئەگەر بینیت ژێرە یەک بڕە دائیمەن سەرە دابەشی ژێرە گشتی بکە. یعنی ئەبێتە چی؟ ئەبێتە تەواوکاری x سێجا لەسەر x دووجا کۆ یەک لەسەر x دووجا dx. ئێستا تەواوکاری ئەمە بەجیا دۆزم و ئەمەش بەجیا دۆزم و زۆریش ئاسانە. ئەمە ئەبێتە x سێجاکە و دووجاکە ئەبێتە x کۆ ئەمەش ئەبێتە x توان سالب دوو پێشیشی یەکە. باشە پێشیشی یەکە. ئێستا تەواوکاری dx تەواوکاری ئەمە بەجیا ئەکاتە x دووجا لەسەر دوو ئەمەش ئەکاتە سالب x توان سالب یەک لەسەر سالب یەکەکە بۆیە سالبەکەم هاوردوتە ئێرە لەسەر یەک. باشە ئەکاتە x دووجا لەسەر دوو سالب یەک لەسەر x کۆ سی. تا دیتە ئەگەر بەش بەش کرد زۆر ئاسانە بێت. ڕەگ وتمان خۆی بە تەنها تەواوکاری نییە بۆیە بێ بیگۆڕی بۆ توانە بێتە x توانی یەک لەسەر دوو یەکسانە بە x توانی سێ لەسەر دوو دابەشی سێ لەسەر دوو. بۆیە دائیمەن ئەگەر ڕەگت هەبوو توانەکەت کەرتی بوو یا ڕەگ بوو یا توانی کەرتی بوو ئەتوانی بڵێ توانەکە کۆ یەک یعنی x توان یەک لەسەر دووەکە کۆ یەکی ئەەکەی جارانی هەڵگەڕاوەکەی ئەەکەی. هەڵگەڕاوە چییە؟ دوو لەسەر سێ. ئەمە چەند دەرەچێ؟ سێ لەسەر دوو. تۆڵەی جارانی دوو لەسەر سێ بۆ چونکە بیتە سەرەوە ئەبێتە دوو لەسەر سێ ئەبێتە هەڵگەڕاوەی ئەوە. ئەمە ئاسانە. ئەمە چی لێ دێ؟ تەواوکاری سالب دوو لەسەرەوە ژێرەمان سێ x ە جارانی ڕەگی x کراوە. ڕەگی x یعنی چی؟ یعنی x توانی یەک لەسەر دوو dx. جارێ بەس تەرتیب بکەم باشە ڕێکخستنی بۆ بکەم ئەبێتە سێ لەسەر دوو لەسەر سێ سالب دوو لەسەر سێ تەواوکاری یەک ئەمێنێتەوە لەسەرەوە سالب دووەکەم بردوێت دەرەوە لەگەڵ ئەم سێ ژێرە بردوومەتە دەرەوە هەردووکیان سالب دوو لەسەر سێ لە ژێرەوە x جارانی x توانی نیو بنچینە یەکسانە توان کۆکرێتەوە بۆ چونکە لێکدان ها لە نێوانیان ئەبێتە x توانی سێ لەسەر دوو. ئێستا سێ لەسەر دوو بیبەمە سەرەوە ئەبێتە x توانی سێ لەسەر دوو بە سالب dx سالب دوو لەسەر سێ. ئێستا تاوکاری بۆ وەرگرم بزانە هیچ مشکلەیەکت بۆ دروستە بێت نەخێر. ئەمە کۆ یەک دابەشی توانە نوێیەکە x توانی سالب سێ لەسەر دوومان هەیە یعنی چی؟ یعنی سالب یەک point پێنج یەک و نیو کۆی بکەرەوە لەگەڵ یەکە ئەم یەکە نامێنێ سالب نیوەکە ئەمێنێتەوە صفر point پێنج ئەمێنێت. صفر point پێنج یعنی یەک لەسەر دوو یعنی سالب یەک لەسەر دوو ئەمێنێت. باشە کەواتە x توانی سالب یەک لەسەر دوو دابەشی سالب یەک لەسەر دوو. وتمان ئەتوانی جارانی هەڵگەڕاوەی ئەمە بکەی. هەڵگەڕاوەی ئەمەش چییە؟ سالب دووە کەواتە سالب دوو یەک لە پێشی ئەمە لابەرە. ئێ سالب دوو لەسەر سێکەشی خۆیەتی هەیەتی. سالب دوو لەسەر سێکەش جارانە، بۆیە هەمووی ئەبێ بە چی؟ دوای ئەم توانەش هەم سالبە هەم دێتەوە بۆ ژێر، ئەگەڕێتەوە بۆ ژێرەی کەرتەکە، ئەبێت بە سالب فی سالب موجب چوار لەسەر سێ جارانی یەک لەسەر x توان یەک لەسەر دوو ئەبێتە چوار لەسەر سێ ڕەگی x. باشە کۆ سی. ئەوە تەواوکاری ئەو پرسیارە. ئەمەش هەروە لێکدان ها لە نێوانیانە، لێکدانەکە تەواو کە بیبەرە سەرەوە ئینجا تەواوکاری بۆ وەرگرە. ئەمە هەروە ئەمە چی لێ دێ؟ با بێین یەکەم جار ڕەگەکە ئەبێ لابین، ڕەگ یەکسەر ئەبێ لای بێ، بەبێ بیرکردنەوە و بەبێ فێڵکردن و بەبێ پلان بۆ دانان و بەبێ بیر لێکردن، بەبێ هیچ شتێ ئەبێ یەکسەر ڕەگ لابیتەوە. بڵێ تەواوکاری سێ x دووجا لەسەر کەوانە سێ x سێجا کۆی سێ، وایە x ی سێجا کۆی سێ لەناو ڕەگا ئەبێتە یەک لەسەر دوو dx. ئێستا کەرتمان هەیە، یەکەم ئیش لە کەرتا سەیری چیەکەی؟ سەیری ژێرە ئەکەی بزانی داتاشراوەکەی لەسەرەوە هەیە، داتاشراوەی ناو ئەم کەوانە لەسەرەوە هەیە. بۆ سەیری ئەوەکەین؟ چونکە ئەگەر کەوانەی تواندارمان هەبوو ئەبێ داتاشراوەکەی لە دەرەوە هەبێ. ئێستا لێرە کەوانەی توانداریشمان هەیە و کەرتیشمان هەیە، ئەبێ سەیری کەرتەکە بکەی بزانین داتاشراوە لەسەرەوە هەیە. داتاشراوەی ئەمە، داتاشراوەی ئەم کەرتە کە لەسەرەوە هەبێ یعنی کەوانەی تواندار. بۆ یعنی کەوانەی تواندار؟ چونکە ئەگەر بێت و من ئەمە گشتی ببمە سەرەوە خۆم لە کەرتەکەش نەجات دەم، ئەبێ بڵێم ئەکاتە تەواوکاری کەرتێک x توانی سێ کۆ سێ بە توانی سالب یەک لەسەر دوو جارانی چی؟ سێ x دووجا dx. ئێستا من ئەڵێم ئەم کەوانە تواندارە ئەبێ داتاشراوەکەی لە دەرەوە هەبێ، هەیمە وابزانم هەیە. با بێم داتاشراوەی ناو کەوانە تواندارەکە بکەم، ئەبێتە سێ x دووجا کۆ سفر، سفرەکەش نانووسرێ، کەواتە سێ x دووجا. ئایا سێ x دووجام لە دەرەوە هەیە؟ بەڵێ هەیە. کەواتە تەنها و تەنها تاوکاری بۆ ئەم کەوان تواندارە وەرەگرم و تەواو. چی لێ دێ ئەو کەوانە تواندارە؟ تو وا بیهێنە پێش چاوی خۆت کە ناو ئەم کەوانە تواندارە تەنها x ە. باشە x توانی سالب یەک لەسەر دوو، ئەمە کۆ بکەیتەوە لەگەڵ یەکا ئەبێتە x توانی یەک لەسەر دوو. ئێوتمان لە جای x ەکەش ئەوە ناو کەوانەکەیە، یعنی x توانی سێ کۆ سێ هەمووی بە توانی یەک لەسەر دوو کۆ سی. توانە نوێیەکەش چییە؟ یەک لەسەر دوو. باشە یەک لەسەر دوو ئەبێ دابەشی توانە نوێیەکەی بکەین. ئەوە تەواوکاری ئەو پرسیارە زلە و زەبەلاحە بوو. ئی دێین بۆ ئێرە، ئەمە تەواو بوو، ئەمانە تەواو بوو. باشە دێین بۆ یەک. وتمان لە تەواوکاری ئی بەتوانی نەخشەیەک یعنی دوو x ئێسە dx ئەبێ داتاشراوەی نەخشەکە لێرە هەبێ لە دەرەوە هەبێ. با بە سەوز بکەین داتاشراوە ئی f dash ەکە ئەبێ لێرە هەبێ. ئایا هەیمانە داتاشراوەی گۆشەکەی دووە، x ەکە نامێنێ دووە مێنێ، دوو لێرە هەیە نییە. مادام ژمارەیە بە تەنها داتاشراوەکە تەنها ژمارەیە، خۆمان دێین دووی بۆ زیادەکەین، یەک لەسەر دوویش لە دەرەوە زیادەکەین. باشە یەک لەسەر دوو جارانی دوو، ئەها ئەمە جاران، ئەمە جاران، ئەمە جاران، ئەمە جاران، گشتی جارانە لە بینیانە. بۆ یەک لەسەر دوو زیادەکەی بۆ دەرەوە، دوو بۆ ئێرە زیادەکەی، وەکو فێڵکردنێک بەکاری ئەهێن. ئێستا دێین ئەڵێن دوویەکمان بۆ ئێرە زیاد کرد، یەک لەسەر دوویەک بۆ ئێرە. ئێستا تەواوکاری ئەمە هەمووی ئەکاتە تەنها ئەمە، چونکە داتاشراوەی گۆشەکەی هەیە، ئەکاتە ئی توانی دوو x جارانی یەک لەسەر دوو کۆ سی. ئەگەر تەئمین نەبووی لێی وەرە داتاشراوەی ئەمە بکەرۆ، ئەبێ تەنها ئەوە دەرچێت. یعنی چی؟ ئی توانی دوو x یەک لەسەر دوو جارانی داتاشراوەی گۆشەکەی دووە، چونکە داتاشراوەی ئی هەرەکاتەوە بە خۆی، ئەم دووە لەگەڵ ئەم دووشە ئەڕوا، سەیرەکەی ئی بەتوانی دوو x ەکە دەرەچێ و هیچ مشکلەیەکت بۆ دروست نابێت. ئەمەیان فەرقی هەیە لەگەڵ ئەمانە، ئەمە داتاشراوەکە یەکە لە دەرەوە هەیە، دووەکە بهێنە دەرەوە جارێ ئەوە ئەبێتە دوو تەواوکاری ئی x dx. لەبەری مەکە بڵێ داتاشراوی ئی x هەرەکاتە ئی x، ئەگەر گۆشەکە نیو x بوو، ها ئی بەتوانی یەک لەسەر دوو x بوو، داتاشراوی گۆشەکە یەک لەسەر دووە بۆ ئێرە زیاد دەکەم، باشە دوویەکیش بۆ ئێرە زیاد دەکەم، ئەو کاتە پێشەکەی دووی بۆ زیاد دەکەی. ئاگاداری ئەوەش ئەگەر ئی بەتوانی یەک لەسەر سێ x بوو، داتاشراوەکە یەک لەسەر سێیە، سێ بۆ ئێرە زیاد دەکەم، یەک لەسەر سێ بۆ ئێرە زیاد دەکەم dx. باشە ئاگاداری ئەو شتانە. ئەمە داتاشراوەکە سێیە لە دەرەوە هەیە ڕاستەوخۆ، کەواتە یەکسەر تەواوکاری ئی x ەکە، چونکە تەواوکارەکەش دابەشە بێ، بێتە تەواوکاری سێ ئی بەتوانی سێ x ناقسەن ئەمە dx ناقسەن تەواوکاری یەک. dx. تاوکاری یەکەکەەوە دۆزیتەوە، ئەمەشە دۆزیتەوە، دوای ناقسیانەکەی، دوای هەمووی کۆی سی ئەەکەی. باشە، ئەوەش EX ە. ئەوانە تا چوار پرسیاری EX هاتووە. Cosine وتمانە کاتە چی؟ ئەکاتە موجب sine. Cosine ئیشارەکەی ناگۆڕێ، کۆی سی. یەک شتی تر، ئەگەر لە sine و cosine ا گۆشەکە یەک نەبوو، ئێستا بۆ نمونە تاوکاری cosine ی 2x dx، ئەبێ لەیرە چیمان هەبێت؟ داتاشراوەی گۆشەمان هەبێ. ئەم گۆشە داتاشراوەکەی چییە؟ دووە. ئەبێ بڵێ ئەکاتە sine ی 2x دابەشی دوو. بەڵام ئێمە ئەم دووەمان نییە، داتاشراوەی گۆشەکەمان نییە، بۆیە ئەبێ تۆ چی بکەیت؟ داتاشراوەی گۆشەکە دووە، تۆ ئەبێ لەیرا بۆی زیاد کەیت. ئەبێ بۆی زیاد کەیت. یعنی چی بۆی زیاد کەیت؟ یعنی داتاشراوەی گۆشەکە بێنی لە ژێرەوە داینی لە کاتی تەواوکاری sine و cosine ا. ئەوەتان بیر نەچێ، بۆ نمونە تەواوکاری cosine ی e x یان pi x، e و pi سیرەکەی ژمارەیە هەردووکیان. ئەمە نەخشەیەک بێ من بەستم ها، نەک ئەوە دوو نەخشە پێکەوە هات. E x dx یان cosine ی pi x، باشە، dx، داتاشراوەی ئەمە ئەبێ لە کۆتاییە زیاد. یعنی چۆن؟ یعنی تۆ زانی تاوکاری cosine ئەکاتە sine ی e x هەمووی دابەشی چی؟ e. باشە، هەمووی دابەشی e، چونکە ئەوە بێ بکە. ئێستا لێرە ئێماڵین تاوکاری cosine ئەکاتە sine، چونکە گۆشەکە یەک x ە، داتاشراوەکەی ئەکاتە یەک، بۆیە دیار نییە، هیچ مشکلت بۆ دروست ناکە. بەڵام ئەگەر شتێک لە پێش x ەکە بوو، ئەو کاتە ئەبێ بڵێ هەمووی دابەشی داتاشراوەی گۆشەکە، ئینجا کۆی سی. باشە، ئەگەر e x بوو یان pi x بوو یا ڕەگی دوو x بوو، ئاوا باڵێن ڕەگی دوو اینجا x، ئەوەش هەر ژمارەیەکە، لێتان تێک نەچێت. ئەمە بەش بەشێک، تاوکاری ئەمە بەجا، تاوکاری ئەمەش بەجا. ئەمە هەم ڕەگە هەم کردە، ئەوێتە کەوانەی تواندار، ئەوێتە داتاشراوەی یەکتری. بابین چیمان هەیە؟ تەواوکاری cosine ەکە ڕەگەکە ئەبێ بەچی؟ جارێ سەرە sine ی x ە، ژێرە ئەبێتە cosine ی x توانی یەک لەسەر دوو dx. ئێسەی بەمە سەرەوە ئەبێتە تەواوکاری cosine ی x توانی سالب یەک لەسەر دوو sine ی x. جارانی دوو نەخشەیە، جارانی دوو نەخشە ڕاستەوخۆ ناتوانین تەواوکاری بۆ وەرگین، بۆیە ئەبێ بڵێین ئەبێ داتاشراوەی ناو کەوانە تواندارەکە لە دەرەوە هەبێت. داتاشراوەی ناو کەوان تواندارەکە چییە؟ سالب sine ی x ە، بۆیە سالبێکی نقصانە دێم سالبێ بۆ ئێرە زیاد دەکەم، سالبێکیش بۆ ئێرە زیاد دەکەم، سالب فی سالب ئەکاتە موجب. کەواتە ئێستا ئەتوانم تاوکاری بۆ کەوانە تواندارەکە بە بێ مشکیلە وەربگرم. ئەبێتە چی؟ ئەبێتە کەوانە cosine ی x بەتوانی سالب یەک لەسەر دووەکە کۆی بکەرو لەگەڵ یەکە ئەبێتە یەک لەسەر دوو دابەشی یەک لەسەر دوو. ئەم سالبەشم هەیە لە پێش تەواوکارەکە دایانێ. باشە، هەمووی کۆ سی ئاوای لێدێ. باشە، ئاوای لێدێ. ئەم یەک لەسەر دووش توانی ببێتە سەرەوە هەڵەگەڕێتەوە، ئەبێتە دوو، ئەبێتە دوو جارانی سالبەکەشەکەی بێتە سالب دوو. ئەمەش بگەڕێنیتەوە بۆ ڕەگ، ئەبێتە سالب دوو ڕەگی cosine ی x کۆ سی. ئەوە نەتیجەکەیەتی. باشە، ئەوە نەتیجەکەیەتی. بۆیە ڕەگ و کەرت ئەبێ خۆتی لێ بپارێزی، خۆتی لێ لا بدەیت و ئەمما لە یەکدانی دوو نەخشە سەیریانەکەی بزانی داتاشراوەی یەکترن یان ئەگەر داتاشراوەی یەکتر بوون خێر علا خێر، ئەگەر داتاشراوەی یەکتر نەبوون ئەوە تووشی UDV ئەبی. ئەمە ئاسانە. ئەمە چی لێ دێ؟ ئەمە چی لێ دێ؟ ئەمە ئەبێتە tan ی x کۆ سی. ئەگەر بیرتان بێ لە داتاشراوە ئێمە کاتێ داتاشراوەی نەخشەی tan مان ئەدۆزیوە، tan x ئەیکردە چی؟ ئەیکردە یەک لەسەر cosine دووجای x. باشە، کەواتە تاوکاری یەک لەسەر cosine دووجا ئەکاتە tan ی x. ئەگەر ئەوانەی حەزیان لێتی proof ەکەی بزانن چۆنەکرێ، ئەوە نامەی تایبەتمان بۆ بنێرن، بۆیان شیکارەکەین لەسەر وەرەقەیەک یا بە ڤیدیۆ ئینشاڵا پێیان ئەڵێن چۆن بوو لە کوێوە هاتووە. بەڵام وەکو تەلەبەی پۆلی شەش و لە ئیمتحانی وزاری داوات لێ ناکە خطوە بە خطوە بۆی بنووسی، بۆیە پێویست ناکە ئەم هەموو درێژە بزانین و پرسیارەکەش زۆر درێژ نییە. بەڵام ئەوە بزانن تاوکاری یەک لەسەر cosine دووجا ئەکاتە tan ی x. بەڵام ئەگەر سەرە یەک نەبوو، pi بوو، pi cosine دووجای x یان e بوو یا ڕەگی سێ بوو، کێشە نیە، هەر ژمارێکی تر بێ، تۆ ئەم ژمارانە ئەبیتە دەرەوەی تەواوکاریەکە، ئەیهێنیتە دەرەوە. وا ئەکەی لێرە یەک بمێنێتەوە، یەک لەسەر cosine دووجاکە بمێنێتەوە. یەک لەسەر cosine دووجا مایەوە، ئەڵێی ئەکاتە tan ی x و لە پێش تەواوکاریەکە بزانە pi ت هەیە، e ت هەیە، ڕەگی سێت هەیە، هەر ژمارەیەکی ترت هەیە، جارانی ئەم پێشەیەکەیت و کۆیەکەیتەوە لەگەڵ سیە. هەر ئەوەنەیە. باشە ئێستا بۆ نمونە ئەوە چوارە، چوار لەسەر cosine دووجای x ە، چوارەکە هێنیتە دەرەوە ئەڵێ ئەکاتە چوار tan ی x cos ی، هەر ئەوەنە. باشە زۆر زۆر ئاسانە. ئەم سێ پرسیارەمان ماوە. ئەمەیان بەش بەشەکرێ، تاوکارەکە دێتە ئەم دی و ئەدیتە ئەوەیان. ئاسایی تاوکاری بۆ دوکیان وەرەگری، تاوکاری sine ی x ئەکاتە سالب cosine ی x، دوویەکیش لە پێشێتی ئەوە دووەکە. باشە سێیە نا دووە، ئەوەی سەرەوە ئەم ئەو پرسیارەمان پێچ. ئەمە تاوکارەکە دێتە هەردووکیان، بزانین چۆن چۆن شیکاری بێت. تاوکاری سێ sine ەکە ئەبێتە سالب سێ cosine ی x. باشە گۆشەکەی x بە تەنهایە، داتاشراوەشی ئەکاتە یەک، بۆیە دابەشی یەکی ئەکەین، دیار نییە بۆیە ناینووسین. کۆی ئی وتمان داتاشراوی گۆشەکەی بێ لە دەرەوە هەبێ ئەکاتە ئەوە. ئەگەر نەبوو، ئەگەر داتاشراوی ئەو گۆشە نەبوو، تۆ ئەڵێی چی؟ ئەڵێی ئی توان دوو x دوویەکی لەگەڵایە ئەکاتە تاوە ئەم دواز لێ بێنە جارێ، ئەمە دوایی بهێنەرەوە بیگەڕێنەوە، دوویەکمان هەیە. تاوەکاری ئی ئەکاتە خۆی دابەشی داتاشراوی گۆشەکەی کە دووە، تۆ دوویەکت هەیە لە پێشی ئەو دووە، ئەو دووە پێکەوە ڕۆن، کەواتە ئەکاتە ئی خۆی. ئەشتوانی بڵێی مادام ئی توانی دوو x ە و داتاشراوی گۆشەکە دووە لە دەرەوە هەیە، کەواتە تەنها ئەمان نووسیت و تەواو، دووەکان پێکەوە ئەڕۆن. هەمووی کۆی سی، هەمووی کۆ سی تەواو. پرسیاری دوای ئەو هەروایە. پرسیاری دواتر یەک کۆی tan دووجایە، یەک کۆی tan دووجا، تەواوکاری یەک کۆی tan دووجای x. ئەمەش هەر هاوئەنجامی یەک لەسەر cosine دووجاکەیە. بۆ سەیریک ئەمە یەکەکە وەکو خۆی کۆی tan لە چی هاتووە؟ sine دووجای x لەسەر cosine دووجای x. ئەم یەکە لە چی هاتووە؟ بۆی ژێری هاوبەشی بۆ دۆزمەوە لەگەڵ ئەمە ئەبێتە cosine دووجای x لەسەر cosine دووجای x، وایە کۆی sine دووجای x لەسەر cosine دووجای x. ئێستا ژێرە یەکسانە، یەک ژێرت هەیە، کەواتە cosine دووجای x سەرەوە ئەبێتە sine دووجا کۆی cosine دووجا. ئێ sine دووجا کۆی cosine دووجا یاسای دایکە. باشە ئەبێتە یەک، کەواتە هەر ئەو شێوازەی پێشوەیە ئەکاتە tan ی x، تاوکاری ئەمە ئەکاتە tan ی x، یعنی تاوکاری ئەمەت هەبوو، تاوکاری ئەمەت هەبوو، تاوکاری ئەمەت هەبوو. سەیریکە ئەمە چوار جار هاتووە، بەم شێوازە جارێک هاتووە، بەم شێوازەش دوو جار هاتووە. باشە یعنی بە هەموویەوە حەوت جار هاتووە ئەو پرس، تەنها ئەو پرسیارە. باشە ئەوەش ئەکاتە tan x. ئەمە زۆر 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 ئاسانە، کەوانی تواندارە تاوکاری sine x هەمووی بە توان سێ. بۆ وتمان ئەگەر sine ەکە توانی سێ بێ لە داتاشراوە باسمان کردو، ئەگەر sine و cosine مان هەبوو خۆیان توانیان هەبوو، ئەوە ئەتوانی ئەم توانە بەرز کەیتەوە بیدەی بە هەمووی، بیدەی بە هەمووی لێرە لای بی. بەڵام ئەگەر هی گۆشەکە بوو ئەوە ناتوانی دەستکاری بکەیت، ناتوانی دەستکاری بکەیت. بۆیە ئێستا توانەکە هی sine ەکەیە، ئەتوانم بیدەمە هەمووی، بڵێم sine ی x هەمووی توان سێ cosine ی x dx. ئێ داتاشراوی ئەم توانە تواندارە لە دەرەوە هەیە و حازر بەبێ مشکلە و بەبێ کێشە، کەواتە ئەبێتە sine x هەمووی توان چوار دابەشی چوار کۆ سی. ئەمە تاوەکاری بێسنوور. تا ئێرە ئەم پرسیارانە لە وزاری هاتووەتەوە. ئیتر پرسیار هەیە دووبارەیە، بۆیە من یەک جار نووسیومە یا ساڵەکەیم نووسیوە، ئەگینا پرسیاری تر نەهاتووە. هەر ئەم پرسیارانە لە وزاری هاتووە زۆر بەکەمی، چونکە تاوەکاری پرسیارێک یان دوان دێتەوە و نایەتەوە. پرسیاریش بێتەوە زۆر ئاسان. سەیری کە تاوەکاری بێسنوورەکە و پرسیارانی تیا هاتووەتەوە، هیچیان فکرێکی وا زۆر زەخمی تیا نییە کە تووشی کێشت بکەم. باشە بۆیە هەر لە ئەسنای مەنهەجا لێی دێتەوە. تاوکاری سنووردار، تاوکاری سنووردار تۆ ئەگەر تاوکاری بێسنوور بزانی، لە تاوکاری بێسنووریشە ئەگەر داتاشراوە زۆر مەزبوط بیتایە، تاوکاری سنوور بێسنوورت باشی، یا با بڵێین زۆر باشی. ئەگەر تاوکاری بێسنوور زۆر باش بووی، تاوکاری سنووردار خوێندنی ناوێت، چونکە هەر تاوکاریە بێسنوورەکەیە، بەڵام لێرە ژمارە دائەنێیت و نەتیجەکەت بە ژمارە دەرەچێت، نەتیجەکەت بە ژمارە دەرەچێت. با بین لە پرسیاری ئاسانەوە دەست پێ بکەین، ئێستا نەڵێن لێرەوە دەست پێ بکەین، ئەچین لەو سەرەوە دەست پێ بکەین، چونکە ئەوە جارێ. ئێستا ئەمە چییە؟ وتمان ژمە f x ەکە دیار نییە، یەکە. ئێ تاوکاری یەک ئەکاتە چی؟ ئەکاتە x. ئێ ئەو سنوورە چی لێ دێ؟ ئەیوبی سنووری خوارەوە ئەبێ بچووکتر بێ لەوەی سەرەوە. باشە ئەبێ ئەبێت بچووکتر بێ نەک وا ئەبێ بچووکتر بێ باشە لەوەی سەرەوە ئینجا دایانەنێم تەواوکاری یەک ئەکاتە x سنوورەکەشمان لە دوو بۆ چوار ئەم چوارە دائەنێین ئەکاتە چوار لە جای x چوار دابنێ چوارەکە ناقسی ئەکەین ئینجا ئەمە دائەنێ ئەمەش دوو تۆ لە ئەسنای شیکارە ئەمە بخەرە ناو کەوانەوە ئەمەش بخەرە ناو کەوانەوە بۆی تووشی هەڵە نەبی ئێستا مەیەک دانێ تووشی هەڵە نابی بۆیە ئەگەر شتی تر بوو ئێستا بینی بزانی ئەبێ بیخێتە ناو کەوانەوە کەواتە لێرە ئەکاتە دوو ڕووبەرە باشە تەواوکاری سنووردار دۆزینەوەی ڕووبەرە ئێستا ئەوە ئەگەر بە ڕەسم بۆتان بکێشم بەس ئەمە بۆی زۆر تەخێر نەبین ئەمە تەوەرەکان f x ەکەمان چییە؟ f x ەکەمان یەکە نەخشەکەمان یەکە تۆ ئەگەر وێنەی یەک بکێشی با بڵێن ئەمە یەکە تەنها ڕست خەتێکی ڕاستە کێشی وایە ئەوە f x یەکسانە بە یەک لە دوو بۆ چوار وا دابنێ ئەمە دووە ئەمەش چوارە باشە ئەمە دوو بێ ئەمەش چوار بێ ئەمە دوو ئەمە چوار ئەڵێ ئەم ڕووبەرەم بۆ بدۆزەوە تاوکاری سنووردار معنای ئەوەیە ئەمە f x ەکەیە ئەمەش ماوەکەیە باشە ئەمەش ماوەکەیە ئەو ڕووبەرە کاتە چی لاکێشێ لاکێشە لێرە چەندە بەرزە یەک یەکە چەندێکیش درێژە دوو یەکە ها لە دوو هەتا چوار یعنی دوو بۆ سێ یەکەیەک بۆ چوار یەکەیەکی تر دوو یەکە دوو یەکە جارانی یەک یەکە ئەکاتە دوو باشە ڕووبەرەکە ئەکاتە دوو ئێمەش ڕووبەرەکەمان دۆزیەوە کە دێت ئەوە بە ڕسمیش انشاءالله تر کێشەتان ئێستا ئەمە ئەمە یعنی چی؟ یعنی ڕووبەر سێ سێکە بێ بەچی ئەبێتە بە سێ x باشە f x ەکە ئەتوانی هەر بە ڕسم بڵێ f x ەکەت سێیە یعنی بەرزیەکەت سێ باشە بەرزیەکەت سێ ماوەکەت دوو بۆ هەشتا هەشت ناقسی دووی بکە ئەکاتە شەش شەش کە ڕەسێ هەژدە درێژی و پانی لاکێشێ بۆ چونکە ئەگەر ئەمە تەوەرەکان بێ ئەمە سێیە ئەمە دووە ئەمە هەشتە بۆ نمونە باشە کەواتە لە دوو بۆ هەشت سێ ئەمە سێیەکە بەرز بێ سێیەکە بێ ئەم بینەی شەشەکە بێت چونکە دوو بۆ هەشت شەشەکە شەش کە ڕەسێ هەشتەکە ڕووبەرەکە هەشتێ با بین بە شیکار بۆی بکەین ئەڵێی تەواوکاری لە دوو بۆ هەشت سێ dx ئەکاتە چی ئەکاتە سێ x ماوەکەی لە دوو بۆ هەشت هەشتی تیا دابنێ سێ کەڕە هەشت 24 ناقسان دووی تیا دابنێ سێ کەڕە دوو شەش ئەکاتە هەژدە باشە نەتیجەکەی ئەبێ بکاتە هەژدە ئێ ئێستا با فکرێک ترتان دەمێ ئەگەر هەشتەکە لە خوارەوە بوو دووەکە لەسەرەوە هەشتەکە لە خوارەوە بوو دووەکە لەسەرەوە باشە ئەو کاتە تۆ ئەڵێی چی یان با بڵێین ئەگەر ژمارە گەورەکە ژمارە گەورەکە لە خوارەوە بوو ژمارە بچووکەکە لە سەرەوە بوو f f x dx لەم حاڵە کاتە تۆ کاتێ تاوکاری بۆ ئەمە بە شێوەیەکی ئاسایی خۆت ئەڕۆی تاوکارەکە دۆزیتەوە ئەکاتە f capital x باشە تاوکاری دۆزیوەتەوە ماوەکە چی لەکەی بچووکەکە هێنی بۆ ئێرە گەورەکەش ئەهێنی بۆ ئێرە باشە لێرە لێکدانی ناقسەکەی باشە لێکدانی ناقسێکی ئەەکەی بۆیە ئەگەر گەورەکە لە خوارەوە و بچووکەکە لەسەرەوە بوو تۆ ئەمە لێکدانی نەخشەکە لێکدانی سالبێکی بۆ دانێت و تا هەر ئەوە باشە ئەوە فکرەکەیت با بێینەوە بۆ ئێرە سالب یەک بۆ یەک چوار ئەگەر ئەمە تەوەرەکان بێ باشە ئەمە تەوەرەکان بێ ئەمە سالب یەکە ئەمە موجب یەکە ئەمەش چوار باشە کەواتە بەرزیەکەمان چەندێکە چوار ئەی درێژەکەمان چەندێکە دوو یەکەیە ئەمە یەک یەکە ئەمیش یەک یەکە ئەمە دوو یەکە یعنی درێژەکەمان دوو یەکەیە دوو کەڕەتی چوار ئەکاتە هەشت ئەمە شیکارێک شیکارێکی تر ئەڵێی احتیادی سالب یەک بۆ یەک چوارەکە بێتە چوار x تاوکاری بۆ وەرگین سالب یەک بۆ یەک ئەکاتە یەکی تیا دابنێ ئەکاتە چوار ناقسەن کەواناکەیتەوە سالبێکی تیا دابنێ کاتە سالب چوار سالب فی سالب موجبەکە چوار بۆ چوار هەشتەکە ئەمە هەشتی موجب کردێ هەشت. یەک معلوماتی تر ئەگەر هاتوو نەخشەکە تاک بوو تاک بوو ئەوەی ناو تاوکارێک یعنی و ماوەکەش سالب a بۆ a بوو نەخشەکە تاک بوو با بڵێین x بوو باشە dx سەیرکەن چی لێ دێ کاتێ تاوکاری بۆ نەخشە تاکەکە وەرەگری ئەبێتە جووت وایە ئەبێتە x دووجا لەسەر دوو ئێستا بە هەر دوو x وەرگین بۆی ببێتە ئەمە دوو x بێ ئەبێتە x دووجا ئەبێتە x دووجا باشە دووەکە نامێنێت سالب a بۆ a ئەگەر a لێرە دابنی بێتە a دووجا وایە ناقسە سالب a تیا دابنی ئەبێتە سالب a هەمووی دووجا ئەبێتە موجب a کەواتە موجب a دووجا وایە کەواتە ئەویش بوو بە موجب a دووجا تێگەیشتی ئەویش بوو بە موجب a دووجا ئێستا ئەمە a دووجامان هەیە و a دووجامان هەیە سالبانە بینێ ڕێک ئەکاتە صفر باشە ڕێک ئەبێ بە صفر کەواتە ئەتوانی بڵێ ئەگەر ناو. تەواوکاریەکە تاک بوو dx و سالب a بۆ a بوو نەتیجە ئەکاتە چی؟ ئەکاتە سفر. بەڵام ئەگەر جووت بوو ئەکاتە دوو ئەوەندە. ئەگەر جووت بوو وەکو ئەوە ئێستا چوار جووتە. باشە یا با بڵێین x دووجا سێک لە پێشی تەواوکاری سالب a بۆ a ئەبێتە چی؟ dx ئەبێتە x سێجا وایە دابەشی سێ سێکە و سێکە ڕوون ئەوە مێنێتەوە لە کوێ؟ لە a بۆ سالب a. ئێستا ئەگەر تیا دابنێین a دابنێ ئەبێتە a سێجا ناقسن کەوانەیە بکەیتەوە سالب a لە ناو سێجای دابنێ وەکو وایە بڵێ سالب a جارانی سالب a جارانی سالب a هەرسێکیان جاران بکە ئەبێتە چی؟ ئەبێتە سالب فی سالب موجب فی سالبێکی تر ئەکاتە سالب کەواتە ئەوە سالب a سێجا. ئێستا ئەم سالبەش جارانی ئەم سالبە کرێ ئەبێتە a سێجا کۆ a سێجا ئەکاتە دوو a سێجا. یعنی ئەگەر هاتوو ناو تەواوکاریەکە نەخشەیەکی جووت بوو نەخشەیەکی جووت بوو ئەتوانی بڵێی ئەکاتە تەواوکاری سالب a بۆ a نەخشەی جووت dx ئەبێ بەچی؟ ئەبێتە تەواوکاری سفر بۆ a جارانی دوو ئەم نەخشە جووتە dx. ئەتوانی تەواوکاری بۆ ئەمە بدۆزیتەوە هەروەک وایە بۆ ئەمە بدۆزیتەوە ئەو کاتە پێویست بەوە ناکە بچی بێژی پێش کەوانەکە سالب و ئینجا سالب لە ناو نەخشەکە دابنێم بزانم چی دەرەچێ و دوای ئەم سالبە جاران بکەم و دوای لەگەڵ ئەوەی پێشاو پێ بکەم. تەنها a یەکە دانێی نەخشەی بۆ جاری دووەم سفر دانێ هەموو جارانی دووەکەی باشە نەتیجەکە جارانی دوو ئەکەیت و تەواو. ئەگەر نەخشەکە جووت بوو لە سالب a بۆ a بوو، ئەگەر نەخشەکە تاک بوو ئەوە دیارە ئەکاتە سفر. ئەوە ئاسانە، ئەمە ئاسانە بۆتان شیکار ناکەم، ئەمانە زۆر ئاسان چونکە هیچ فکرێکی تیا نییە. ئەمە هیچ حلێکت نییە ئیلا و بیلا ئەبێ ئەم دوو کەوانە جارانی یەکتری بکەیت. باشە ئەمەیان جارانی ئەمە بکەیت ئەمەشیان جارانی دوو x یەکەم فی یەکەم دووەم فی دووەم. ئەگەر نەتزانی هەر ئاوە وەکو مناڵ لە ژێرای بنووسە، بنووسە دوو x ناقس یەک x کۆ یەک. یەکەم جاران هەردووکیان ئەکاتە دوو x ناقس یەک ئەم موجەب یەک ئەم موجەب x یش جارانی هەردووکیان ئەبێتە چی؟ ئەبێتە سالب x جارانی ئەوەکە کۆ دوو x دووجا. زۆر ئاسایە کامیان لە پێشەوە نووسی کامیان لە دواوە نووسی بنووسی. ئێستا ئەمە هەموویان پێکەوە کۆ بکەنەوە. ئەمە مادام x ە و ئەمەش x ە یەک x ئەمێنێتەوە، سالب یەکەکە ژمارەیە ئەمێنێتەوە، دوو x دوو جاکەش ئەمێنێتەوە، دوو x دوو جا. باشە ئەوە بوو بە ئەوە. ئێستا تەواوکاری بۆ ئەمە وەرگرە و تەواو. تەواوکاری بۆ ئەمە وەرگرە، جارێک سفر دانێ جارێک سالب یەک دانێ و هیچ مشکلەیەک نییە. ئێستا ئەمە ناو نەخشەکە تاکە، سالب چواریش بۆ چوارە، ڕێک نەتیجەکە ئەکاتە سفر. با بین شیکایشی بکەین. ئەمەش هەروایە چونکە ژمارە توانەکە کردە، هەردوو کردەکەش هەردووکیان چییە؟ هەردووکیان تاکن، کەواتە حسابی تاکی بۆ کرێ. باشە ژمارەکان تاکن، یەک و سێ ژمارەی تاکن، بۆیە وا حسابەکەی کە تۆ ئەو x ە توانی تاکە. باشە ئەگینا خۆی fx ئەگەر ژمارە بوو ژمارە حسابی جووتی بۆ کرێ، ئاگاداری ئەوە بن. جیاوازی هەیە لەگەڵ توانە. x ەکەمان ئەگەر تاواکاری بۆ وەرگین ئەبێ بە x توانی یەک لەسەر سێ کۆی یەکی بکە ئەبێتە چوار لەسەر سێ دابەشی چوار لەسەر سێ ئەڵێم لێکدانی سێ لەسەر چوار لە سالب یەک بۆ سالب چوار بۆ چوار. ئێستا دێم دایانێمەوە چوار دابنێم لێرە ژمارەی توان لەسەر ژمارەی ڕەگ ئەبێتە ڕەگی x توان چوار. باشە سێجا جارانی سێ لەسەر چوارەکە لە دەرەوە ناقسی ئەمەکەی تریان تا دابنێم، ئەمەیان چواری تا دابنێم، ئەمەیان سالب چواری تا دابنێم، ئەکاتە ڕەگی x توان چوار سێجا. ئەگەر سالب چواری تا دابنێم چی دەرەچێ؟ باشە کەوانەکە داخێتەوە، ئەم کەوانە گەورەی ئەمێ. ئەمە چواری تا دابنێ توان چواری بکەرەوە بۆ ڕەگی سێجای بۆ وەرگرە، با وا دابنێین ئەکاتە a، هەر ژمارەیەک دەربچێ کێشەمان نییە. جا جوان گوێ بگرە، ئەمە سێ لەسەر چوار ئێ ئەبێم خوا ئەوەش بە ڕەش بنووسم یەک جار. ئەمە ڕەش ئەکاتە چی؟ سێ لەسەر چوارەکە لە دەرەوە. چوار لێرە دابنێم توان چواری بکەمەوە ڕەگی سێجای بۆ وەرگرم، با وا دابنێم a دەرەچێ. سالب چوار لێرە دابنێم مادام توانەکە جووتە وەکەوە موجب چوار دابنێم سالب چوار دابنێم موجب چوار دابنێم یەک ژمارە دەرەچێت. ڕەگی سێجاشی بۆ وەرگرم هەر a یەکە خۆی دەرەچێتەوە ناقسی a. بینیتان پێویست ناکات شیکاری بکەم بڵێم چوار جارانی چوار جارانی چوار جارانی چوار، پێویست بەوە ناکات. وا دابنێ ئەمە A دەرەچێ. بە چاو سەیری بکەی، بە چاو سەیری بکەی، سەیرەکەی توانەکە جووتە، ناو ڕەگی سێجا مشکلەمان نییە. باشە چواری تیا دابنێ. مادام توانەکە جووتە، سالبی هەبێ ئەیکاتە موجەب، موجەبیشی هەبێ هەر ئەیکاتە موجەب. ئێستا ئەمە سالب چواری تا دابنێم یەک ژمارە دەرەچێ، موجب چوارشی تیا دابنێم هەر یەک ژمارە دەرەچێ. ڕەگی سێجا بۆ ئەو ژمارە وەرگرم لەم لا چی دەرچێ، لەو لاش هەرەوە دەرەچێ. ناقسا لە بەینیان. کەواتە من وا دانێم A دەرەچێ، ئەو دیوش A دەرەچێ، ئەکاتە A ناقس A ئەکاتە صفر. بۆیە ئەڵێ ئەگەر نەخشەکە تاک بوو، تەواوکاریەکەش لە سالب A بۆ A بوو، ئەکاتە صفر. ئەمە هەر ئەو پرسیارەی سەرەوەیە، بەڵام لێرە بە توان نووسیوێتی، لێرە بە ڕەگ نووسیوێتی. لێرە سالب سێ بۆ سێیە، لێرە سالب چوار بۆ چوار. هەر ئەوەنەی فەرق، هیچ فەرقێکی نییە. ئەمە چی لێ دێ؟ ئەمە سەیر ئەکەی ئەڵێی مادام ژێرەی یەک بڕە سەرە دوو بڕە دابەشەکەم x لەسەر ڕەگی x ناقسەن دوو لەسەر ڕەگی x. چی لێ دێن جا؟ صفر بۆ چوار dx. جارێ هیچم شیکار نەکردووە ها. ئەبێتە ئەمە لەگەڵ ئەمە ئێکسێک لەگەڵ ڕەگی ئێکسێک ئاڕا ڕەگی ئێکس ئەمێنێتەوە، ئەبێت تەواوکاری صفر بۆ چوار ڕەگی ئێکس، ڕەگی ئێکسیش ئەبێتە ئێکس توان یەک لەسەر دوو، ئەمە ئێکس توان یەک لەسەر دوو ناقسە، ئەمە توان یەک لەسەر دوو بیوەرە سەرەوە بێتە موجب دوو ئێکس توان سالب یەک لەسەر دوو، سالب ئەبێتە موجب ئەبێتە سالب عەفوەن dx. ئێستا تەواوکاری ئەم ڕەگە کاتە چی؟ کاتە ئێکس توانی سێ لەسەر دوو جارانی دوو لەسەر سێ. ئەمە کە بێتە چی؟ کۆ یەکی بکەرەوە سالب نیو کۆ یەک ئەکاتە موجب نیو، دووەکە وەکو خۆی ئێکس توانی یەک لەسەر دوو جارانی دوو، بۆیە ئەمە ئەبێتە چوار کە جارانی دوو یەک. باشە ماوەکەشمان صفر بۆ چوار. ئێستا چوار دابنێ ژمارەی توان لەسەر ژمارە ڕەگ، چوار توان سێ ڕەگی دوو جار، چوار توان سێ ئەکاتە شەست چوار، ڕەگی دوو جای ئەکاتە هەشت، هەشت کەڕەتی دوو لەسەر سێ، هەشت کەڕەتی دوو لەسەر سێ ئەکاتە شانزە لەسەر سێ ناقسە. ئەوەکە ڕەگی چوارە یعنی دوو، دوو جارانی چوار ئەکاتە هەشت ناقسەن بەشی دووەم، بەشی دووەم صفر دابنێ لە هەردووکیان ئەکاتە صفر. باشە شانزە لەسەر سێ ناقسی هەشتی بکە، نازانم چەندە ژێرەی هاوبەشیان سێ بێت، ئەمیان ئەبێتە شانزە، ئەمیان سێ کەڕە هەشت بیست و چوار ئەکاتە سالب هەشت لەسەر سێ. باشە سالب هەشت ئا هەشت ئەکات سالب هەشت لەسەر سێ، ئەوە نەتیجەی ئەو تەواوکاریە. زۆر ئاسان. ئەمە وتمان ئەکاتە چی؟ ئەکاتە تانی ئێکس صفر بۆ پای لەسەر سێ یعنی شەست. باشە پای لەسەر سێ تیا دابنێ بە حاسی وەزان چەنەکە صفریش تانی صفریش ئەکاتە صفر ناقسە صفر. باشە کەواتە بەس ئەوە منێت. لە نرخی ڕووتا چی ئەکەین؟ لە نرخی ڕووتا، لە نرخی ڕووتا تەواوکاریەکەمان لە چەند بۆ چەنە؟ لە سالب یەک بۆ دوو سێ ناقسە نرخی ڕووتی ئێکس دی ئێکس. هەر وەکو ئەوەی وتمان باسمان کرد ئەکاتە چی؟ تەواوکاری بۆ سێکە بەجیا لە بەرەوە ناقسا لە بەینیانە بەش بەشەکەین. تەواوکاری سێکە ئەکاتە سێ ئێکس ناقسەن، وتمان تەواوکاری نرخی ڕووت ئەکاتە ناو نرخە ڕووتەکە لە یەکدانی نرخە ڕووتەکە خۆی لەسەر دوو ئەی، ئەی چەنە لێرە؟ یەکە، دوو کەڕە یەک هەردووەکە، ئەمە یەکەی پێش ئێکسەکە و زاید و ناقسی صفر کراوە، بیەکەمان صفر دیار نییە. ئێ باشە ئێستا دێین لە سالب یەک بۆ دووی تیادانین، سالب یەک بۆ دوو. ئێستا با تۆزێ بە وردی ئەمە بڵێن لەسەر دووی تیادا بنێ، یعنی سێ جارانی دوو کەوانە ناقسەن دوو جارانی نرخی ڕووتی دوو لەسەر دوو. باشە ناقسەن بەشی دووەم کەوانەیەک ئەکەیتەوە سالبێکی تیادانێ سێ جارانی سالب یەک ناقسەن سالب یەک کەڕەتی نرخی ڕووتی سالب یەک لەسەر دوو. باشە ئەمە چی لێ دێ؟ ئەیرا بێ بە شەش، ئەما بێ بە ناقس ئەم دوو ئەم دوو پێکەوە بڕۆن، نرخی ڕووتی دوو شەرەکاتە دوو ناقسە کەوانە بکەیتەوە ئەما کاتە سالب سێ سالب یەک جاران ئەم نرخە ڕووتە سالبەکە لا با بێتە یەک، یەک کەڕەت سالب یەک هەر سالب یەک، سالب یەک لەسەر دوو، سالب یەک لەسەر دوو جارانی ئەم سالبە بێتە موجب یەک لەسەر دوو. باشە ئێستا ئەمە کاتە چوار ناقسە، ئەمەشە کاتە سالب دوو نیم، سالب دوو نیم، ئەمە سێیە، ئەمە نیوە، ئەمە موجبە، ئەمە سالبە، سێکە نیوی لێ دەرکە ئەبێتە سالب دوو نیو، یعنی پێنج لەسەر دوو. ئەمە کەوانێ. دوای ئەوە بێ بچی چوار کۆی دوو نیو، چوار کۆی دوو نیو ئەکاتە چەند؟ ئەکاتە شەش و نیو، شەش و نیو ئەکاتە چی؟ ئەکاتە سیانزە لەسەر دوو. باشە سیانزە لەسەر دوو ئەکاتە شەش و نیو، نەتیجەی ئەوە. 13 لەسەر 2 دەرەچێت. ئەوە شێوازێک. شێوازێکی تر ئەتوانی بڵێی ناو نرخە ڕووتەکە یەکسانەکەم بە صفر کە ئەکاتە چی؟ x یەکسانە بە صفر. صفر ئەکەوێتە ناو ئەو بینەوە نێوان سالب یەک و یەک، نێوان a و b یەکە، نێوان ماوەکە ئەکەوێتە ناو ماوەکەوە صفر. بەڵێ، کەواتە بێتە سالب یەک بۆ صفر، صفر بۆ دوو، یعنی ئەبێتە دوو ماوە ماوەکە. باشە، ئەبێتە دوو ماوە، تاوەکاریەکەت ئەبێتە دوو بەشەوە، ئەبێتە تاوەکاری سالب یەک بۆ صفر، تاوەکاری صفر بۆ دوو. لێرە سێ، لێرە سێ، لێرە ناقس، لێرەش ناقس. ئەم لایە لای چەپێتی وایە، کەواتە x ەکە لای چەپی وەرگری، سالب x ەکە ناوکەوانە dx. کۆی ئەم لایە موجب x ەکەیەتی، لای ڕاستێتی. باشە، dx. چۆن زانیتەوە لای ڕاستەوە لای چەپە؟ ناو نرخە ڕووتەکەمان یەکسان کردووە بە صفر. بەڵێ، ئەمە تەوەرەکانە، ئەمە سالب یەکە، ماوەکە، ماوەی پرسیارەکە سالب یەکە بۆ دوو، ئەمە دووە. ئێمە x مان یەکسان ناو نرخە ڕووتەکەمان کرد بە صفر، x بۆ صفر ئێرەی کرد. ئێرە لای چەپەکەی ئەبێتە سالب x، یعنی سالب یەک هەتا صفر بۆ سالب x، صفر هەتاوەکو موجب دوو بۆ موجب x لای ڕاستێتی. ئێستا تێگەیشتن ئەو لای ڕاست و چەپە لەکوێوە هات؟ ئەتوانی بەم شێوازش حەلی بکەیت. ئێستا دێ ئەڵێ ئەکاتە سالب یەک بۆ صفر، سالب في سالب موجب، یعنی سێ کۆ x dx کۆی صفر بۆ دوو سێ ناقس x dx ئەبێتە چی؟ ئەبێتە سێ x کۆ x دووجا سالب یەک بۆ صفر هەمووی کۆی سێ x، باشە، ناقسان x دووجا لەسەر دوو، ئەمەش لەسەر دوو لە صفر بۆ دوو. ئێستا صفر دابنێرەوە ئەکاتە صفر، دابنێ لە هەردووکیان ئەکاتە صفر، وایە؟ ناقسن سالب یەک دابنێ ئەکاتە سالب سێ و موجب یەک لەسەر دوو، وایە؟ ئەوەشمان تەواو. کۆی بەشەکەی تر، ئەمە کۆکە بە ڕەش بکەین، بەشەکەی تری بە سەوزە نووسین. دوو دابنێ ئەکاتە شەش، ئەمە شانبێتە چوار لەسەر دوو، ئەکاتە دوو، شەش ناقص دوو ئەکاتە چوار، ئەمە چوار. صفریش دابنێ ناقصن صفر دابنێ ئەکاتە صفر، وایە؟ ئێستا تەماشاکەن، هەن هەمان نەتیجە دەرەچێتەوە، هەمان نەتیجە دەرەچێتەوە. ئەم دیوە بێ بەچی؟ ئەمە بێ بە موجب، ئەمەیانە بێ بە سالب، کەواتە سێ کەم نیو، وایە؟ کۆی چوار، صفرەکەش نامێت، کەواتە چوار کۆی دوو نیو ئەکاتە شەش و نیو، ئەکاتە 13 لەسەر 2. ئەوەش ئەو پرسیارە. ئەمەش هەروا شیکارەکرێ، پرسیاری دوای ئەو هەروا شیکارەکرێ، ئەمەش هەروا شیکارەکرێ، ئەمەش هەروا شیکارەکرێ. ئەمەیان ئەویان بۆ ئێوە، با ئەمەتان بۆ شیکارکەم. خولی یەک 21 22، دوو x ناقسی سێ یەکسان کە بە صفر، x ئەکاتە سێ لەسەر دوو، یعنی یەک و نیو، یەک و نیو، سێ لەسەر دوو. باشە، یەک و نیو ئەکەوێتە بینی صفر و سێوە؟ بەڵێ، ئەکەوێتە بینیوە، بەش بەشە بێت. باشە، بەش بەش ئەبێت. ئەو کاتە چی لێ دێ؟ ئەڵێی صفر بۆ یەک و نیو، یعنی سێ لەسەر دوو، لای چەپی نەخشەکە. لای چەپی نەخشەکە چییە؟ ئەڵێی نەخشەکە خۆیەتی، دوو x ناقس سێ سالبێ لە پێش، ئەمە لای چەپ، ئەمە dx کۆی تەواوکاری سێ لەسەر دوو بۆ سێ، یعنی یەک و نیو بۆ سێ، ئەکاتە لای ڕاستی، ئەمە لای ڕاست، ئەمە دوو x ناقس سێ، باشە، dx. تەواو. ئەو بۆ شێوازە توانی شیکار بکەیت. بە شێوازەکەی ترە چۆن توانی شیکار بکەیت؟ من ئەمە پێ ئاسانترە. تاوکاری نرخ ڕووتەکە کاتە چی؟ ئەکاتە نرخە ڕووتەکە خۆی دوو x ناقس سێ. ئەی چەنە؟ دووە. جارانی دووی بکە، ئەمە چوار، ئەیەکە دووە، پێش x ەکە جارانی دوو ئەکات چوار. کەوانەیەک شەکەمەوە ناو نرخە ڕووتەکە دوو x ناقسی سێ، ماوەکەشم لە چەند بۆ چەنە؟ صفر بۆ سێ. دایبنێرەوە تا هیچ مشکلەیەکت نییە. ئەمەش هەرواشی کارێک چینە پەڕی دواتر بزانین، ڤیدیۆکەمان زۆر درێژ نابێتەوە. ئەمەش تاوکاری سنووردارە. ئێستا ئەمە ئەکاتە چی؟ داتاش کەوانەی تواندارمانێ، داتاشراوی ناو کەوانەکە دوو x ە، ئێمە تەنها x ەکەمان هەیە، ژمارەمان نەقسە. دوێ بۆ ئێرە زیاد دەکەم، یەک لەسەر دوویەکیش بۆ ئێرە زیاد دەکەم، تاوکاری بۆ کەوانە تواندارەکە بە تەنیا وەرەگرم. ئەکاتە چی؟ کەواتە یەک لەسەر دووەکەم بۆ دەرەوە زیاد کرد، ئەمە یەک لەسەر دووەکەمە. تاوکاری بۆ کەوانە تواندارەکە بێتە x دووجا کۆ یەک لە ناو کەوانەیەکی تواندارە، توان دووە، ئەبێتە سێ لەسەر سێ، ماوەکەشمان صفر بۆ یەک. یەکی تیا دابنێ کاتە دوو، دوو سێ جار لەسەر سێ کاتە هەشت لەسەر سێ. باشە، هەشت لەسەر سێ، ئەمەش یەک لەسەر دوو. ناقسن صفری تیا دابنێ کاتە یەک لەسەر سێ. باشە ئێستا بێ بتە چی؟ ئەبێتە حەوت لەسەر سێ، ئەکاتە حەوت لەسەر شەش. دانانی ئەوی کە کاتە حەوت لەسەر شەش، حەوت لەسەر. پرسیاری خوار ئەو هەر هەمان شتە. باشە، هەمان شتە، سفر بۆ یەک، یەک سێ، دوو بۆ یەک. ئێستا لێرە توانی سێ، لێرە توانی دوو. تەواو، ئەمە هەمان شتە. باشە، ئەم نەخشە جووتە، وایە؟ ئەم نەخشەش جووتە. جووت ناقسی جووت ئەکاتە جووت، توانەکەش جووتە، هەر ئەبێتە جووت. لێکدانی تاکێک کراوە لە دەرەوە، کەواتە نەخشەکە تاکە، complete. باشە، سالب دوو بۆ دوویشە، یعنی سالب a بۆ a یە dx. ئەو تۆزێ بەلەیسە بۆتانم باس کرد، تەواوکارێکە بدۆزنەوە بزانین چیەکە. باشە، ئەگەر نەخشەکە تاک بێ داواکاری بۆ وەرگری ئەتوانی چی بکەیت؟ و داتاشراوەی ناو نەخشەکە دوو x ە، لە دەرەوە نیمانە، دوویەک بۆ ئێرە زیاد دەکەم، یەک لەسەر دوویەک بۆ ئێرە زیاد دەکەم، نەتیجەکە جارانی ئەو یەک لەسەر دووە. باشە، ئەمە cosine دووجا و sine شمان هەیە. باشە، ئەمە بێتە کەوانەی تواندار، داتاشراوەکەی لە دەرەوە هەیە، بەڵام سالبێکی نقصانە، ئێ سالبێ بۆ ئێرە زیاد کەی، سالبێکی بۆ ئێرە زیاد. ئەمە چییە؟ ئەمە هەر یەک لەسەر cosine دووجا. بۆ؟ چونکە sine دووجا کۆی cosine دووجا یەکسانە بە یەک. ئەم sine دووجایان بردۆتە ئەو دیو، بۆتە سالب sine دووجا. باشە، بۆتە سالب sine دووجا، کەواتە ئەمە یەکسانە بە چی؟ یەکسانە بە cosine دووجا. cosine دووجا بێنە لێرە داینە، ئەکاتە cosine دووجا لەسەر cosine دووجا. عەفوەن، نەخشەکەمان یەکە، کەواتە تەواوکاری لە سفرەوە بۆ pi لەسەر چوار یەک dx، یەکەکەش نانووسرێت، dx. تەواو، باشە، ئەبێتە چی؟ ئەبێتە x لە سفر بۆ pi لەسەر چوار. عەفوەن، من وتمەوە یەک لەسەر cosine دووجار بەسم، بەڵام هەر نەخشەکەی یەکە، تەنها یەک. ئەمەش هەروایە، تەنها ماوەکەی گۆڕاوە. ئەمەیان چۆنە؟ ئەمەیان بە عەکسەوەیە، ئەمجا ژێری کردۆتە sine دووجا، سەرەوەی کردۆتە cosine دووجا، کە هەمان شتە، هەر یەکە، چونکە sine دووجاکە کۆی cosine دووجاکە یەکسانە بە یەک. ئەم جارە چی کردووە؟ ئەم جاریان ئالێرەیە cosine دووجاکەی بردۆتە ئەو دیو، سەرە یەکسانە بە sine دووجا، یەک ناقسەن cosine دووجا ئەکاتە sine دووجا. sine دووجا لێرا دابنێم، دابەشی sine دووجا ئەکاتە یەک. تاوکاری یەکیش بۆ وەرگرە و pi لەسەر سێ و pi لەسەر شەش ماوەکەت. ئەمە داتاشراوەی گۆشەکە چییە؟ دووە. لە دەرەوە هەیە؟ بەڵێ. چۆن؟ ئەمە چوارە، لە چیوە هاتووە؟ دوو جارانی دوو. باشە، اینجا cosine ی دوو x. تێگەی؟ ئێستا تاوکاری بۆ ئەمە کاتە چی؟ ئەم دوی لێ دوور خەیتەوە، ئەمانی لێ دوور خەیتەوە، تاوکاری بۆ ئەمەیان cosine مان ئەبێتە sine، ئەکاتە sine ی دوو x. باشە، دابەشی داتاشراوەی گۆشەکەی کە دووە لەگەڵ ئەم دووەی پێشە کە ئەمەیە بۆمان داناوە، ئەمەیمان بردووەتە دەرەوە، هەیە ئەبێتە چی؟ ئەمە ئەمە ڕوون، بەڵام دوویەکی تر هەیە لە پێش تاواکاریەکەەوە دایانیتەوە، ئەهێنیتەوە، دایانیتەوە، تەنها ئەمە نامێنێت. باشە، ئەبێتە دوو sine ی دوو x. اینجا ماوەکەت لە کوێ بۆ کوێ؟ صفر بۆ pi لەسەر چوار، یعنی 45. ئەمە ئاسانە، ئەمەش هەر ئاسانە، ئەو داتاشراوەی گۆشەکەی پێویستە. ئەمە ئاسانە، ئەمەش ئاسانە. کەواتە پرسیاری گرانمان نەما لە تەواوکاری سنووردار. ئەم دوو پرسیارە چیەڵێ بەهای ناوەند دەکەینە ڤیدیۆیەکی تر. ئەم دوو پرسیارە جارێ با ئەمەیان شیکارکەم. خولی یەک 23 24 هاتوێتەوە. ئەنجامی کام لەمانە دێ ئەکاتە سالب دوو؟ ئەمە هەمووی ئاسانە، بۆیە ئێوە شیکاری بکەن، ئێوە شیکاری بکەن، هەمویان ئاسانە. تاوکاری ln یش لە UDV ئینشاءڵا بۆتان باسەکەم. باشە، تاوکاری ln یش لە UDV بۆتان باسەکەم، ئەکاتە x ln ی x ناقسەن x. باشە، بەڵام ئەمەی سەرەوە هەنێ تەلەبەیە کێشەی لێ، هەنێ مامۆسای بەڕێزیشی خوای لێ ڕازی بێت ڕوونی ناکاتەوە. ئەگەر ئێرە چی بوو، نەتیجەی ئەمە هەر ئەکاتە ناو ئەمە. بۆ؟ تۆ ئەزانی limit ێکمان هەیە مانای داتاشراوە h بچێ بۆ صفر، باشە، f x کۆ h ناقسەن f x وایە لەسەر h. ئەمە لە کوێوە هاتووە؟ ئەمە هەر delta x ەکە نییە؟ هەر limit ی delta x بچێ بۆ صفر f delta x کۆ x ناقسەن f x لەسەر delta x، ئێمە هەرەوە نییە؟ بەڵێ، هەمان شتە، هەمان یاسا. ئەی ئەمە مانو چییە؟ ئەمە مانو داتاشراوی f x ە، وایە؟ داتاشراوەکەی. ئێ باش. ئەمە ئەگەر ئەم limit ە داتاشراوە بێت، ئەمەش تەواوکاری بێ، ئەی یەکتری حەذف ناکەن؟ ئێ تەواو، تەنها ئەو f t ئەمێنێتەوە. تەواو، نەتیجەی ئەمە ئەکاتە f x. تەنها t ەکە بکەرە x، ئەو نەتیجەکە ئەکاتە f x. لە چ حاڵە کاتێکا ئەبێتە f dash؟ ئەگەر وتی limit ی h بچێ بۆ، با بێم ئەوە بە عەمەلی بۆتان حل کەم. f t داتاشراوە بکەی بە پێی x ئەبێتە چی؟ ئەبێتە F capital ی x، وایە؟ اینجا ماوەکەمان لە چەند بۆ چەنە؟ لە x بۆ x کۆ h. هەموو لێکدانی چی کراوە؟ یەک لەسەر h و limit ەکەشمان هەیە، جارێ ناینووسم limit ەکە و یەک لەسەر h ەکە جارێ نانووسم، با نەتیجەی ئەمە بدۆزمەوە. ئەمە بێتە چی؟ ئەگەر لە جای هەر x ی ئەوە دانێم، نابێتە f x کۆ h ناقسە f x؟ نابێتە ئەوە f t ەکە؟ بەڵێ، باشە. f small ئەبێتە F capital. ئەمە عەفوا، ئالێرە f t، ئالێرە ئەمە بسڵێن، ئەمە f t، ئەمە t. لە جای هەر t یەک x کۆ h دانی، دوای x دانی، ئێ ئەومان دۆزیەوە. دوای ئەو ئەمە جارانی چیە کرێ؟ limit ەکە. limit ەکەمان چییە؟ limit ی h بچێ بۆ صفر، ئەمە جارانی یەک لەسەر h ەکە، سرە جارانی سرە جارانی بکە، ئەبێتە F capital x کۆ h ناقسەن f x لەسەر h، h ەکە چێ بۆ صفر. ئێستا ئەمە مانای چیە؟ ئەمە مانای داتاشراوەی f. ئێ داتاشراوەی f چییە؟ دەکاتەوە بە f small، کاتە f small x، کەواتە ئەگەڕێتەوە بۆ ئەوە خۆی. باشە، کەواتە توانی بڵێ تاوکاریەکە و limit ەکە کە داتاشراوەیە یەکتری لابن، ناو تاوکاریەکە ئەمێنێتەوە. ئەگەر هاتوو نووسرا بوو limit ی h بۆ صفر، باشە، یەک لەسەر h تاوکاری x بۆ x بۆ h f dash t dt، باشە، ئەو کاتە ئەنجام ئەکاتە f dash t. باشە، ئەگەر f small نووسرابوو ئەکاتە f small x، ئەگەر f dash نووسرابوو ئەکاتە f dash x، هەرچی نووسرابوو ئەکاتە ئەو. ئەم دوانە یەکتری لا ئەبن. تەواو، ئەمە تەواوکاری کەڵەکە بوو. تا ئێستا دوو جار لە وزاری هاتووەتەوە، زۆریش ئاسانە. ناو داتاشراوەکە چی بوو، ناو تەواوکاریەکە چی بوو، نەتیجە هەرەکاتە ئەوە. ئەگەر نەخشەش بێ هەرەکاتە ئەوە، پێویست ناکە حلی بکەیت. مەسەلەن وتی چی؟ وتی limit ی h بۆ صفر یەک لەسەر h تەواوکاری x x کۆ h، لێرە وتی مەسەلەن t دووجا ناقسەن سێ t dt، نەتیجە ئەکاتە چی؟ نەتیجە ئەکاتە ئەمە لە جای هەر t یەک x دان ئەکاتە x دووجا ناقسن سێ x. تەواو، نەتیجە ئەکاتە ئەوە. باشە، ئەوەش ئەو پرسیارە بۆ شێوازە شیکار ئەکرێ. ڤیدیۆی داهاتوو ئینشاڵڵا چینە سەر بەهای ناوە. شتێکی زۆر نەما، بەهای ناوەند ماوە لەگەڵ ئەو پرسیارانە، لەگەڵ UDV و UDU. UDU یەک پرسیار وابزانم بەس ئەمەیان UDU، ئەگینا الباقی UDV گشتی بۆتان شەرحکەین و باستان باسەکەین، لەگەڵ ئەم شێوازە پرسیارانە کە زۆر زۆر ئاسانە، لەگەڵ نەخشەی بنەڕەتە کە خاڵێک بداتێ و داتاشراوە بداتێ، تۆ نەخشەی بنەڕەتە دۆزیتەوە بۆ ئەوەی C بدۆزیتەوە، پیتی C بزانی چەند یەکە بان و خواری کردووە، و بەهای ناوەند بە وێنە و بە نەخشە، ئەوانە ئەمێنێتەوە ئینشاءڵڵا سەهل و ئاسان. تاکو ڤیدیۆیەکی تر، والسلام عليكم ورحمة الله وبركاته.